ئەم پێشانگایە بە بۆنەی ڕۆژی ژینگەی کوردستانەوەیە کە ئەمانەوێ پەیامێک بین بە گوێی هاوڵاتیانە کە چیتر ژینگە پیس نەکەن وە لە جیاتی ئەوەی کە ئالاگەی نایلۆن بەکارهێنن ئەم خامانە بەکاربهێنن لەبەرەوەی بۆ ماوەیەکی زۆرتر ئەمێنێتەوە و دۆستی ژینگەشە خاک پیس ناکات و ئەم هەڵمەتەشمان ئەم پێشانگایشمان لە چوارچێوەی پرۆژەی با کوردستان سەوز بکەین کە قونسوڵی دەرەوەی ئەڵمانیا جێبەجێ کات پرۆژە لەلایەن BMZ-ەوەیە و پرۆژەکە کۆمەڵێک چالاکی لە خۆ ئەگرێت لە ناو کۆمەڵی لە قوتابخانەکانی ناو شار و دەرەوەی شاری هەڵەبجایە و خۆی لە سەوزکردنی قوتابخانەکانە ئەبینێتەوە و کۆمەڵی چالاکی تریژ لەو چالاکیانە پاکردنەوەی قوتابخانەکانە لەلایەن قوتابیان و مامۆستایانەوە و هەڵمەتی نەمام ناشتن و شانۆگەری و کۆمەڵێک ئەم ڕێکخراوە کۆمەڵێک چالاکی ژینگەی هەیە لە ناو مەکتەبەکانە و پێداویستە ژینگەیەکانی بە پێی توانای ڕێکخراو بۆ قوتابخانەکان دابینەکات و سیمیناراتمان هەیە بۆ دایک و باوکی قوتابیان بۆ مامۆستایان و قوتابیان هەڵمەتەکە هەڵمەتێکی هۆشیاریە و ئامانجمان لەکردنەوەی ئەم پێشانگایە دانی پەیامێکە بە گوێی هاوڵاتیانە کە دوورکەونەوە لە علاگەی نایلۆن و تورەکەی خام بکرێتە کولتور و بەکاری بهێنن و ئەتوانین کەسایەتی و کۆمپانیا و مارکێتەکانیش ڕاست بسپێرین بۆی کە لۆگۆی خۆیان بن لە خامەکان کە بە شێوەیەکی زۆرتر ئەمێنێتەوە و بەردەوامتر ئەمێنێتەوە وەک لەوەی بێن لە علاگەکان کە یەک بار مەسرفە و فڕێ ئەدرێتە ناو ژینگەوە و زیانەکانی ژینگە زیانەکانی علاگەی نایلۆن بۆ هاوڵاتیان ئەخینە ڕووکە علاگەی نایلۆن بۆ ماوەیەکی زۆر لە خاکە ئەمێنێتەوە خاک پیزەکات بەڵام وزیانی تەندروستی هەیە بۆ هاوڵاتیان بەڵام تورەکەی خامەکە هیچ زیانێکی تەندروستی نییە و دۆستی ژینگەیە و بۆ ماوەیەکی زۆر ئەمێنێتەوە ئەتوانین دووبارە بەکاری بهێنینەوە. ڕێکخراوی نوێ لە ڕۆژی ژینگەی کوردستاندا هەستا بکردنەوەی ئەم پێشانگایە بە دروشمی ژینگەمان جوانە با بە لایلۆن وێرانی نەکەین ئامانج لەکردنەوەی ئەم پێشانگایە بە کللتورکردن و بەکارهێنانی تورەکەی خام بوو سوودی تورەکەی خام ئەوەیە کە دووبارەتوانی بەکاری بێنیتەوە هەروەها ژینگە پیس ناکات لە بری ئالاگەی لایلۆن هەروەها لە ڕووی تەندروستیشەوە هیچ زیانێکی تەندروستی نییە. هەر کۆمپانیایەک یاخود هەر ڕێکخراو و بازرگانێک ئەتوانن کە لۆگۆی خۆیان بێنن ئێمە لەسەر کیسە خامەکان بۆیان نەخشەکەین یاخود تەبعی ئەەکەین بە هەر شێواز و دیزانێک کە خۆیان بیانوێت. Io